مانی کوردستان و ناساندن و ڕوونکردنەوەی کارنامەی لیستەکە بۆ هاوڵاتیان کاندیدان و کادیر و لێپرسراوانی محورەکانی چێتی نیشتیمانی کوردستان بەردەوامن لە بەسەرکردنەوەی هاوڵاتیان و چین و توێژەکانی کەرکووک و لە نزیکەوە جوێگرتن لە کێشە و کەم و کوڕی و پێداویستیەکانیان و داوەشیان لێدەکەن بۆ بەردەوامبوونی کاروانی ئاوەدانی و پێشکەوتنی کەرکووک و مسۆگەرکردنی مافەکانیان دەنگ بە لیستی 266 چێتی نیشتیمانی کوردستان بدەن. هاوڵاتیانیش ڕای دەگەیەنن دەنگی کەرکووک هەر بۆ ئیچێتی و کاندیدەکانیەتی، چونکە ئیچێتی دا کۆشیکاری سەرسەختی مافەکانیانە و بەدیهێنەری خەونی کەرکووچیەکانە. لە چوارچێوەی هەڵمەتی بانگەشا بۆ لیستی 266 یەکێتی و کاندیداکانی و بەسەرکردنەوەی کەسوکاری شەهیدان وەستا ڕەسوول لێپسراوی مەحوەری دووی ئیمام قاسم بە یاوەری ئەڤێستا شێخ محەممەد کاندیدی ژمارە 8 لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان ژمارەیەک لە هەڤاڵانی مەحوەر سەردانی چەند ماڵە شەهیدێکی سوونرەکەیان کرد و کەسوکاری شەهیدانیش وێ ڕای پشتگیریکردنی کاندیداکانی لیستەکە هاوکات بەڵێنی سەرخستنی لیستەکەی مامیشیاندا. بله ما وقت بنمالی شهید فرادی حمو بوریم پشتوانی خو من دوپاتا کین و بولی تکای ما مگیان لیستی 266 یوا درم مو کزه کش دنگی بی او لیسال بجیرت و دنگی بیبن با درم ام لیسار سر کوتی بی داوا کارم له همو کسوکاری شهیدان دنگ بدن بلیسی 266 خو با کاند کاین تر لو کاندان هر کام میکن لپا لا باشو حلی بجیرنو و زیوا درم یوا درم له همو کسی کسوکاری سربازی شهیدان دنگ بدن 266 بدنو بو یک ام لیسا سر کوتی بی بو یک کرکی گەشتر دروست بێلم کەرکەئیستا هەر لە چوارچێوەی کار و چالاکیەکان و پاڵپشتیکردن لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی فریال عەبدوڵا کاندیدی ژمارە 7 لە لیستی 266 یەکێتی بازاڕی ناحیەی پردێ و چەند ماڵێکی لاگەڕەکی ڕزگاری شاری کەرکووک بەسەرکردەوە. لە نزیکەوە کار و بەرنامەی لیستەکەی خستە ڕوو داوای لێکردن متمانەی پێ ببەخشن و دەنگ بە لیستی 266 یەکێتی بدەن. ئەوانیش لای خۆیانەوە بەڵێنیان بۆ مامی گەورە دووپات کردەوە و دەنگ بە لیستی 266 دەن. لەلایەکی ترەوە وشیار عەبدوڕەحمان لێپسراوی مەحوەری چوار و هاوڕێ لەگەڵ ژمارەیەک لە کاندیدانی لیستی 266 یەکێتی گوندی تۆپزاوایان بەسەر کردەوە وێ ڕای خستنەڕووی کار و بەرنامەی لیستەکە بەڵێناندا دوای بە دەستهێنانی متمانەیان کار لە پێناوە پتەوکردنی برایەتی و پێکەوە ژیاندا بکەن و درێژە بە کاروانی ئاوەدانکردنەوەی شارەکە بدەن. پێداویستی وەرزشی بەسەر وەرزشکاراندا دابەشکرا. ئەوانیش لای خۆیانەوە بەڵێناندا دەنگ بە لیستی 266 یەکێتی بدەن، چونکە تاکە لیستە لە داهاتوودا کار لەسەر مافەڕەوەکانیان دەکات. هەر لەو چوارچێوەیەدا لێپسراوی مەحوەری چوار پێشوازی کرد لە ژمارەیەکی مامۆستا و خوێندکارانی خوێندنگای ئەڵوەند بۆ فێرکردنی گەورە وەک خۆبەخش کار دەکەن. لە کۆبنەوەیەکشدا کار و پرۆژەکانی ئیداری پارێزگای کەرکووک باسی لێوە کراوە ڕۆڵی دکتۆر نزبەدین بەرز نرخێنرا بە تایبەتی لە بواری پەروەردە و هاوکاریکردنی خوێندکاران. خوێندکاران و مامۆستایانی خوێندنگای ئەڵوەند لای خۆیانەوە پشتیوانی خۆیان بۆ لیستی 266 دووپات کردەوە. هەر بۆ پشتیوانی لە لیستی 266 یەکێتی لە بارەگای مەحوەری چوار لێپسراوی مەحوەر پێشوازی کرد لە شێخ محەممەد عەبدولعەزیز سەرۆکی هۆزی بەگار لە دانشتنێکدا وەفدی ناوبراو ڕۆڵی پارێزگای کەرکووکی بەرز نرخاند لە ئاوەدانکردنەوە و پێشکەشکردنی پرۆژەی خزمەتگوزاری بێجیاوازی و پشتیوانی خۆی بۆ لیستی 266 دووپات کردەوە. هەر لە چوارچێوەی کار و چالاکیەکانی مەحوەری چواردا وشیار عەبدوڕەحمان لێپسراوی مەحوەر لەگەڵ کەڕووڵاڵانی کەرکووکدا کۆبووە و لاڕی زمانی جەستەوە کار و بەرنامەی لیستی 266 یەکێتی خستە ڕوو. ئەوانش لای خۆیانەوە بەڵێناندا دەنگ بە لیستی 266 یەکێتی بدەن و پشتیوانی تەواوی ئەو لیستە بن. گروپی گەنجانی کەرکووکش لە پێناو پەڵپشتی لە لیستی 266 یەکێتی و کاندیداکانی لە بازاڕی زەرەنگەران گوڵیان بە سەر پیشەوەراندا دابەش کرد. هاوکات ڕێنمایی دەنگدانیاندایە هاوڵاتیان و داوای لێکردن دەنگ بە لیستی 266 بدەن. پیشەوەران و زەرەنگەرانیانیان بۆ یەکێتیەکەیان دووپات کردەوە دەنگ بە لیستە سەوزەکە بدەن. ئێمە وەکو گروپی کچانی کەرکووک بۆ دکتۆر نەجمەدین هەڵساوین بە هەڵمەتی بانگەشا لە سەرەتای هەڵمەتەکەوە ئێمە بەردەوامین بە هەموو گەڕەکەکان چی لە کورد چی لە عارەب چی لە تورکمان، چونکە ئێمە ئەزانین و هەموو کەرکووکێک ئەزانێ دکتۆر نەجمەدین کێ. پێویستە زیاتر ئێمە دکتۆر نەجمەدین بناسێنین بە خەڵکی کەرکووک، چونکە دکتۆر نەجمەدین ئەو کەسەیە کە خزمەتێکی زۆری بە شاری کەرکووک کردووە لە ماوەی 3 ساڵی ڕابردووە. شەوی ڕابردوش لە گەڕەکی ڕەحیماوەی شاری کەرکووک ئۆتۆمبیلی ئەندامێکی مەحوەری ئیمام قاسم لە بەردەم ماڵەکەی خۆیدا لەلایەن چەند کەسێکەوە سوتێنرا و خاوەنی ئۆتۆمبیلەکە ئاماژە بەوە دەکات کە ئەو هیچ کێشەیەکی کۆمەڵایەتی لەگەڵ کەستانیە جگەلەوەی کادرێکی یەکێتیە. بەزام شەو لە بەرەوەی ناحەوشەم سەب کردو لە دەرەوە دام نابوویتر شەو لە دوای دوانزەی بە دواوە خەڵک لە قاپیاندا تیان وەرە دەرەوە سیارەکەت ئاگری گرتووە. ئیتر منش بەو شەوە لەگە خەڵکی گەڕەک و خەڵکی غەیری گەڕەک خۆمان حەساین بە کوژانەوەی سیارەکەمان. من وەکو کێشەیەکم لەگە هیچ کەس و لایەنێک نییە، هەموو گەڕەکە شایەدی مەوقعەکەن.
راس من هاولاتي كي شاري رحيمهم وسرب بنمالا كمان بنمالا كي يشتيه وخوشم قادرين كي يشتيم لمحور بلام هيت كيشو مشكله كم لقى هيت كسولايا نغنية طاي حاج الله كناري اسماني كركو دوائي هالكندني خندقي باشور وخور